ئەوە هەوە ئەوە هەوە بەخێر بن کاکە. Notification هەبوو شۆمە نەبوو. سڵاو حەمەد لاوەر بەخێر بێی ئەوە بوو ئە بەخێر بێن بەخێر بن یاخوا جەماعەت سۆلۆیە کۆدەکە خارەیەکەوە لەبەر چاوتانە کۆدەکە ئەوەی حەز لێ بوو جوێن کە یەکەم گەمە ئەوە کۆدەکەی جەماعەت شارە یەک کۆدی سۆلۆ سێ دەقە ڕۆیشتێ کۆدەکە نارێ من ئاکتیڤ نیمە لە کەناڵی کوردەوە ئەمە ڕۆژە لایڤە لەکەم پاش دەستم داوەشی کاکە سۆلۆیە کۆرەکە خارەیەکە. بیلەرزێنە. ئەزانیان بەخێر بە سۆلۆی کۆدەکە خاڵی یەک وەرن سڵاو لە خۆت ئامۆژا بەخێر بێن. ناسی نەخێر مسکین دەت هاتێ خۆ دەزانی نالاگەم نییە. زیاتر بەردەوام بین وەلۆگە ڵاش دەگەنم هەر بەردەوام دەبین قسەکە پێمان ڕاتی قسە سڵاو دێکان بەخێر بێ کاکە دوو نەفەر جۆینی کرد یاڵە وەرن دەک وەرن جۆین کرد دڵی منی دڵی منی دێکم گیان خارەکوی ڕۆزان بەخێر بێتر بە ڕزوان دێکانە ناتان بخەمە بە کەناڵەکەت کەم لە خەت دوات ڕا ڕۆ دەتان بزانم چییە کۆرسم وەرە وەرە دێکانەکە دەیت. ڕەزوان شەمۆ پێم باشە ناوەکانتان بکەنە خارە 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 شەمۆ خارە ڕەزوان یان بکەنە خاری گچکە یان ئەگە ئاسانین ناوتان بگۆڕن ئەکاونتە چکە تاز دانێن لە یوتیوبی بەس بۆ ئادمیناتی من بیکەنە خاری گچکە چا خۆم دێمە پۆست وەرە بەخێر بێ. ئەو هۆلایە جەما یەکێک لەو ئەمیرەی بگەینی کە ئەم پێش دو ساڵ لایڤ نەکردو تەکتەکانم چ بوو. کاکە وەرنە ساڵتی ئەو سێ کەسەم تە وەرنە ساڵتی باشە دەنگت نەی بێدەنگ بە. ئەوەی کە چێ دوێنە خارجنا بخير وقبل کاکە وەرنە ساڵتی. ئەڵای چ پێنجە بەقوربان ئەمە وەستا نیمە لێ بزانم لێ مەچاکەمەوە مار لە چێ دەست خۆمە تۆ بنێرم مار لە چێ زرم. ئای ئەحمەد چت فێکردم ئەحمەد. سۆری. وەکو بە مۆسکی بۆ گەمە لەگەنەوە عالەمە. سوێس فرات خوازن بخۆن. ڕێگە پیاوی دێ پێش. لەخێربێن کاکەم لە وینی منە وین چی ڕوویدا؟ چەندی بەر هەندرە خین چەند بوو؟ کاکە وەرن جوین کەن کۆتەکە خارەیەکە. Everybody, welcome to the live stream. Make sure to leave a like and subscribe and put notifications on so you could be notified when I go stream, I mean when I go live. Thank you. ساتم بەفشە لێ بردی هەندرێ. Hello, hello there. کاکە کۆتەکە خارە یەک. کاکە ئەو کۆدەکەی جەماعەت ئەو کۆدەکەیە. ئێرە زەمان ڕۆ بکەین 2900 و زیاتریش ئینشەڵڵا 2.79 لایک لا بکەن بکەن share کەن و خەڵک زیاتر بێ سبەینێ دەیتەقێنینەوە. شەش نەفەری الله بخێر جەماعەت دەقە بۆ سێ دەڕۆم هەرچەند کەسات بوو دەڕۆم. ئەو glitch کرد وەڵای دەری کرد. کو join بکەم ناتان پێ جوان دەم. جوانە 1200 بەم ساڵە بەلاشە ڕاقیە بەس پارەم نییە. جوان نیە جوان نییە. شەمە هەڵدەوەی بە کوردی نان تا شەمە بە لاتینی ڕەزۆن بە کوردی زۆر چاکە بژێ. کاکە هەموو لۆ پلیزنتی. Present هەمووتان. ماسک وەرچ کاک گەمەی ناکەم لێ ماسکێ بم پێ. وەکو برنکەم وەکو برنکەم وەلۆ برن نەبوو. ئەوە بە چ برندەی بە ماسکی بۆردی سپێسم دانێک برنەرەوە بەخوای والله هەژێ بزانین چۆن دەکەین. Oh, oh my god. بەتەڵە سام بوونە ئێدیتەر. Yolcu arada olacak kafam gri. مادەم بڵ دوشکان حەقی مردنی هەیە لە کوشتیان. وەڵای ڕایان وا دیارە وەم بوێنێکی زۆر ساخ و قورس و تەرتیبات بکەم لە بینی هەژێر و برادەرێکی دیکە ناوی نازانین. هەژێر بە هەموو قوتی حەولی دە بەڵام ناچێت لوتەکە هەگرێتەوە بۆی بڵ دێ بکە. ئۆی بە بەتەر وەڵا. فاشۆین چەند لە فاشۆین نازانم کاکە وەرم جوین کەم کۆدەکە کوردوە. کۆدەکە کوردی وەرن جوین کەم کاکە. فاشۆن ڕسمێ یاگرن کازۆم لەگەرە. الحمد لله الحمد لله. کۆد کوردۆ بە قوربان کوردۆ کوردۆ. قوربانتم ڕێزان سپاس دەکەم. دقەی سێ دەڕۆم جەماعەت. کۆد کوردۆیە کاک وەرە پێش خۆت نووسراوە سەرێ. پریزنت دیسان هەمووتان کاکە پریزنت. دیار بەخێر بێ لۆ ئەندرێ ئێستا بە چ گەمێک بکەم؟ بۆ خۆی جەما دەوێ کۆپتەری هەرستێنم بزانم بە چ کۆپتەری بستێنی. بەجارەوانە بکوژم دارۆ قوزە قڕ دەرەوە. خۆ خوردیان کردمەوە. کۆپتەر ڕۆی بە خۆم بەزیمام. کۆپتەر ڕۆی بە خۆم بەزیمام. ساتۆسا هەژێری هەژێری فەقیر. هاژەر ئەگەر جدێمە تیباگەش بکە هەتن جدێمە بە تیباگەش بکە عەزم بوو. ئەی بژی. کۆپتەری بێ فڕۆکە ئارە بەیمە. لێزان نەسی سناریۆیە لەسەر چێستێ بوو هاتن خوردیان کردەوە. سپاس زۆر ئارەکەی برام ئارەکەت بۆ وێنای بە دیاری نەگیان بە پەرغەمباری سڵاو ژیار گیان بەخێر بێ ئەزیزم. دەخوێنێ وەک کەناری دەخوێنێ وەک کەناری. نازانێت چۆن پێ دەکەیت فەقیرەی ئەنۆنیمۆس بەتەڵ کورد دۆست وەرە ئێستا هەندێک خورد دەکاتەوە وەرە. تیرۆر مۆنستەرەوە ژای تۆ بووی؟ نا حەمەکەی ناوی زۆریە. کاکە تا سی چ ئەو چل چرکێتەوە دەبێت کە نێت دەکەنیت ئەوە بردی تێ برادرە دەرگم جزام چ دەمێکسە خۆت کوژەکە تا چ چرکە ئەو چرکاتەوە بوون هات ئەوە بەخۆی ئەوی دەچێتەوە بگرێت. دێکان تۆ وەرە دیسکۆرد دێکان وەرە دیسکۆرد وەرە بە ئاگامە لێک بێ وەرە دیسکۆرد بەخۆ وەرە دیسکۆرد لاکەم لینکەکەم لە دیسکریپشنە. ئەو بەتەڵ هەندرێنگەی بەردەم بۆ خۆی دەکاتەوە. ئۆ مای گاد دیسکۆرد نییە دیسکۆرد نییە دایبنێ بە قوربان دروستی کە ئاسانە ئیش دوو دەقەیە هەر خۆشی کەمە زوو داونلۆد دەبێت. ناوی گۆرانی شەونی شەو بەراتم بێ. وەڵا دۆڕام هەرۆڵە دۆڕای دەم گۆ هەندێک خورت دەکاتەوە. وەرە جوێکەنە کاکە ئەمان کۆتەی سۆلۆ ڕەدیکەنەوە. شعرێکم بۆ هاوینە، شعرێکم بۆ بەهارە، شعرێک باسی هاوینە. هایدن سیک یاڵە جەماعەت هایدن سیک کاکەوانێ و پێنج نەفرێ هاتین و جوێنیان کرد زان هایدن سیک چییە؟ چاو قورسانێ چاو قورسانێ ئەنگۆرە چون خۆتان دەشارنەوە منتان بینمەوە باشە دەیا ببێت ئەوەی دیتمەوە دەیکوژم ئەوەی نەمدیتەوە ئاخر کەس ماوە ئەو ئەم دەکوژی چاو قورسانێ چاو شرکانێ دەزانم ڕۆزان جە دەزانم بە قوربان ئەن شەڕی نەکە نانە شەڕی مەکە هەندرێ لێ کوان قۆت و مۆت بەدەمە خەزان پرۆپێریە تو چینە کوێ بە قوربان لایڤەکە دیلێ لەسەر نییە ئێستا پێت دەڵێم لایڤەکەم دیلێ لەسەر نییە بۆ ئەوەی بە جوانی گوێمان لێ گرت ئاگاتان لە لایڤیش بی باشە ئەگەر تەشاش ناکەم بەس گوێتان لێ بی وەرنە هۆلی جەماعەت هۆلی نزیکە لەسەر ماپەکەیە وەرنە هۆلی. دەمەشکێنەوە فێری بڵدەم دەمەشکێنە ئەوە زۆرە. والله يلا وەرن دێ جەماعەت هەمووتان لێ دەنیشتنەوە سلاح میلاحی دەست نادەنێ یعنی بە نەوعێکی خۆتان شانەوە بەیز ناوع خۆتان کەشف مەکەن جان شتی مەشکێنن بڵدی مەکەن دەرکەتان کردو دەرکەی قەپات بکەن باشە چێستی مەکەنەوە ئەم لەسەر ئەو بینای دەبم خۆم شارمەوە دەیاڵم بڕۆ خوارێ کورە میقڕۆ بڕۆ خوارێ کورە میقڕۆ بڕۆ خوارێ جەماعەت ئەو 53 تەواو بی ئەمە دێم کاکە تو جەوی من ناگی لە من تێک نات لەو عالەمەی تێک دەدەی ئەدرا گۆڕی بێ چێیە زەمان لیف کەنەوە داچیانگا لیف کەنەوە داکریزەکە پێ دەبی ها؟ کۆدەکانی دێکان بەکاربینی وەڵا ڕاست هیچ گوێم نییە بە قورئان چکم گەمی ناکەم بۆ خۆم دەما QW یەک دوو QW یەک دوو کۆدی چێ کۆدی دێکانی دەست خۆش بی ترۆ مەسن دەست خۆش بی بەتەڵی لاکت گا کە دەرێت جۆب داوای WW چە کورە خۆ مسەرعی ناکەی QW QW یەک دوو گوێ بدەوە بە سەوتی دنیا. ئەو پاداشتێ بلۆک کە بزانم چ قەشمەڕێکە. کاک شەمۆ بەتەمانی ئەو کۆمێنتان دریت کەی با شەمۆی تایم ئاوت بکەم. مردم بێ. ئەگەر ساڵ هاتم بێ. بزانم وەرنە ئێر پارە. هێلا. بژی هەژە جان بژی بە قوربان دەرەجەیەک بن. نا هەندێک چاوخانەیە. دریدر وەچ جێگەوە نێرە ئەوە لێ وەردە. کاکە من خۆم دەشارمەوە دەقە تەواو بوو چرکەکان دێمتان بیرمەوە باشە. سێ چرکەمایە زەمان خۆتە بشارنەوە. زەما هەزانیتان ئەم مردم سلاح دەستکەوێت. وەرە دەرێ وەرە وە زانی کەەوەی دەکەم بەڕاستی چ تاوا دەبی لە ئەوەی دەرێ وەرە. لێکوانە نەخۆ دەبی خۆیان شاربکەوە کوراشتان نەکەن ئەم نەشتان نازانم. والله هەیەتی چ هەیەتی؟ سڵاو گیان بەخێر بێی. وەرە الله کەشم والله هەندێمان دیتەوە زەمان والله یەکمان دیتەوە. خۆتان لە کوێ نایان بۆ ئەوە چییە لە پشتەوەی خۆرە کردو دۆنی وە تەقەو بۆ بکەم بۆ خۆت کەشف دەبی بەقوربان. لەسەر داوەرباران نەبی. بژیت کاکە ئەوان کە وەرنە زۆنی وەرنە زۆنی وەرنە درێ باش خۆی کەشف کرد وەرنە زۆنی کاکە کەزان سپادی پێ زەمان کەزم کە دەچێت دێنە دەرێ دیارینە دەقەم نەکەمان نەزانین هەر یەکەم جار بەخۆم هاتم تۆ پیشان بکەم نەدیت یان جێت گۆڕی وەرە چێ ئەو پێ بۆوە وەرە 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 درێ وەرە درێ کاکە زۆرمان وەرە ئەرێ بەداخەوە شەی دەکەن. وەرن کاکە لە کوێ نان بووە؟ وەرن لە کوێنەوە قوربانی چاوتان وەرن. وەلو کەس نات کاکە. ناوی گۆرانی بڕەقسە. سوال لۆ نازانم چاوەڕێ چنە دەستمش تا خۆیان شای بیتەوە تامات مەکە شەمۆ لێگەڕێ باورێ ئەدی وەزان دو نقطە نەکرد ئەوە چەنە هەندێن سەر قۆرمەکە دانیشە. وەڵا بڕۆ ناوێرە خۆتان بشارنەوە دەی. وەرن دەی ناوێرە خۆتان بشارنەوە. وەرە. هذا صوتي بخير. بڕۆ دەی بڕۆ خۆم شارەوە. بڕۆ خۆم شارەوە لێت دەدەم بەخوای. کاویت کە. یاڵا دەکەمە شکەم دێم دەبینمەوە. وەرە کاکە بیکوژە گەنجە لێمە وەرە بردیتەوە وەرە بیکوژە. شۆری نەکەی شۆری نەکەی شۆری نەکەی وەرە ئێرە وەرە ئێرە دەی وەرە ئێرە دەی وەرە دەی نەکەی نەکەی ئەلە نیوەچشە وەرە گەنجە وەرە بمکوژە کارە چێەوە وەرە گەنجە بمکوژە وەرە. لۆ دەمکوژی چکە لە قسەی ناگەی چێەوە ئەمین ئادەم بژی ئەمین ئادەم زەمان خراپ نیمە لە ماوس کیبۆردی دێکان بزر بوو دێکان. وەرنەوە جەماعەت کۆدەکانمان کۆدە QW یەک دوو QW یەک دوو QW یەک دوو. کاکە ئاگاتە لە live جەما ئەوەی بەژێرێک ئاگاتە live جێتە لێم بی چکە live لە پاش نیە یەک چرکە بچکەیە باشە. شەمۆ تو جل لە من نییە؟ ئاگا لە خۆ نییە یان چی بەسەر شەمۆ؟ چیە شەمۆ دەمێت لۆ گاز دەکەم زۆر نادێمە. چیم کردو بۆ جواب نادەوە کاکە ئەوجارە نفسی شت بەس گوێتە لەم بی گوێ گوێتە لەم بی. زەمە لەسەر پێنج کەس هاتینە زانستەکان ناوەندی ماپی خۆتە سڵاو کوردە بێ من فۆردان وڵا هۆزان گەمەی ناکەم ئەگەر دەی وەکو بینەرانە بەشداری بکەی ئا وەکو بینەرەکە وەکو یوتیوبەرەک نا خێر بێ جەما زانستەکە لە ناوەندی ماپی خۆتان تێ هەردن یەکسەر گلایدەری بکەنەوە یەکسەر گلایدەری بکەنەوە یەکسەر okay هۆزان حاضر بە یەکسەر گلایدەری بکەنەوە بۆی بزانین zone ەکە لە کوێ بچین لێوە نەکە زێج خۆتان بشارنەوە باشە. okay okay وەزا وەرە وەرە بەخێر بزەکەم. جەماعەت ئەلێ بکەنەوە خۆتان تێردن یەکسەر گلایدەری بکەنەوە. وەلو وی بە پێوەیە ئەو گەمەیە چۆنە بەگەرە ئیزە کەس کەسم بەرچاوم. ئەو گەمەیە چاوشرکانەیە کان دوو نەفەرەکەی کە کا دوو نەفەرەکەی دیکە لایڤەکەم شێر کرد دەست خۆش بەخۆ. Congrats Hozan video shared your video with subscribers. بژیت هۆزان پێ دەست خۆش. زەمات ساڵتی لە ساڵتی خۆتم شارنەوە. سڵاو لە خۆداری گیان بەخێر بێی. ساڵتێک چکۆکەیە ئەزم عزیزتان بیرمەوە وەی وەی یاڵام لێکان چاوم خۆپات دەکەم وەخت جەماعەت بووە 1:30 دێم 1:30 ڕۆزان ئادمین لە لایڤی من ڕۆزە ڕۆزای ناینن جاکەم لای بەخێر بێ مازە دەست خۆردەوە شیرەکەی جەما لە 1:30 دێم ئاگادار بن. زەمان بەخێر بێن لایک لای بکەن شێر بکەن سوبسکرایب بکەن نۆتیفیکەیشنی ئۆن بکەن تەرتیبات کامل وەرن چاو قوتانێ بکەن زۆر خۆشن چاو قوتانێ. جەما هەتا ئەو گەمە تەواو دەبی وەبی زوو بکەین وازە زۆن و مۆنی بینین جێیەکم پێ برێن لۆ خۆشە لۆی با گشتی زۆر دەبی چ جێیەک باشە. وەکی گوتم زەمانەوانی بەشداری دەکەن با لەسەر لایڤی با تەماشا لایڤی نەکەن بەس تەنها گوێیان لێم بی و بی ئاگایان لێ بی سەڵم سەڵم هاتن. ئەوە گوتم دەکەی پێوە دەمە بکەشت نەبێت. ئێمە قەستیان کردیە. ئەوە چییە؟ خارەرە بەخێر بێی. الله ڕحمتو. لێرە کەس لێ نەبوو دیوە چ بووە؟ ئۆ خۆتان دەفتەرەکە و مەلەکان نەنابی کاکە دەفتەرە کۆکۆ پۆکۆ پۆکۆکە پەنەکۆکەی. ئەتیاجە لە تیک تۆک ڤیدیۆ بڵاوکەمەوە چ ڤیدیۆ بۆ قوربان مەگەر شتەکە عەیبی تێدا نییە شتەکە جێی شەرمەزاری نییە هەرچەند باوەڕ ناکەم تۆ چۆن کردی ئا زۆر تەبیعیە پێکەنی نییە شتەکە زۆر تەبیعیە لەش کەسم لێ نەبوو. وەڵا پێیان ڕابواردم. ئەوە چیە مەتین بای دەوەیە ئامر نوب و نەفەر نوبم لۆ مەکە هایت دەکرێ کەس بێ ڕێزی بەرامبەر کەس نەکە لێرە برادەریش بن لە کەناڵی من برادەر نینە باشە بینەری منە نەنگۆ برادەر یەکتر نینە. بەدڵی خۆت عامر. باشە خوانە چێ نایوانە؟ What the fuck? هەندرێنمان گرت. سلاو لە خۆ ویزا گیان بەخێر بێ. هەندێنی فەقیرە پێوە دەبیت. ئێ لۆر. چیە خوێنەوە وێرانە. کاکە جێ گەڕابم نایفسنەوە ها خۆتان بشارنەوە بریم چی دێوەندە تازە و فرت و فێران نەکەن لەگەڵ من خۆم لەسە عسابم ها ئیمانم بێلن. ئەوە لە چێنەوە؟ خانی مایانم ئەوە کوێ لێرە دەجولێ؟ کاکە جێتان بگۆڕم قوربانتان بم. خۆم لێرە بوویمە؟ What the fuck? ئەدی ئەوانەم کو نەدیتیە؟ کاکە چێ ناو لایڤ ناو گەمەکەشە خۆشارتەوە پێم برێ. ناو بوش بگەڕێ خە نابی بچنە دەرێ ساوتی. بە ئێستا نەمدیتە ڕا. تازە لێرە نەبوو. ئیمانەکە کفرم پێ مەکە. تازە لێرە نەبوو. ئەو سندوقۆکانە کو ئەم نێنگە خۆ ناو سندوقۆکەی دەنێن. کەرە ئەنگۆش بڕۆم بگەڕێن کاکە، ئەنگۆش بڕۆم بگەڕێن دەی. بڕۆم بگەڕێن دەی. بڕۆم بگەڕێن. مێنەک ناوم کورە بڕۆم بگەڕێن. بڕۆم بگەڕێن دەی. ما هي معقول نییە ئیجازە بە چاوم بوو. ئەرەوە دێتمان ئەتم کوشت، ئەتم دیتەوە. درۆپت کرد بۆ نازم چت کرد بۆ. زەمە لێرە تەنەکۆکەی نییە، تەنەکۆکە خوانەوە بشاردنەوە تەنەکە. لەکوم بەنزینخانەکە؟ یەکەم پێم کرد دیارە بە ئیمانم. سڵاو لە خۆت بەخێر بێی. ئەوە کردو ئیش و قۆڕ دەکەیت. والله گوتم بیتمەوە. وەرە کاکە جان پیرۆزە. دەباتەوە ئامین ئادەم ئەوە دووەم جار دەباتەوە بژی جەماعە فکرێکم لەوات فکرێکم لەوات یڵا ئەوەی حەز دەکە بەشداری بە هەر ئێستا بێتە دیسکۆردی ئەوەی بەڕاستە خۆ جێتان لێم بی وەرن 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 لەنە فکرە فکرەی بلیمەت هاوتم دیسکۆردی بکەمەوە ئەخۆ زەدەم بژی بژی دیسکۆردم نییە داینێ ئیزیە بژی هاون بژی يلا جماعة وەرن وەرن باو بچین وەرنە جەماعی وەرنە جەماعی لە جەماعی مێمن کە هۆزانی بزر بوو بێنە کۆ دیسکۆرد کۆڵی جەماعی ئەگۆرە نەکوژە نەکوژ زۆر بە قوربانی چاوی کۆمنتم بۆ نایە زۆر زۆرم بە قوربان هەمە دیسکۆرد ناوم دیسکۆرد ناوم حەمە دووسێ ئەجەر گەمەرە جوین کە ستۆرەش تەچوی ئەڕەشکۆ فرەی زەریە سڵاو لە خۆت بخێر بە قوربان جەماعەت کۆدەکە هۆزانە هۆزان وەردە دیسکۆردی لە بەشی جەماعی ئادمین ئەنگۆ ژۆرە حەمە بژی حەمە خۆت میرکەکە جلێمە مارەمان نووسینە بکوژنەوە مامە چۆن گیان حەمە بەخێر بێ چیکەمی خۆم ئارە وەڵا وەی دەردت دامێ حەمە وەی دەردت دامێ سڵاو ئیسماعیل بەخێر بێ زریان جان بەخێر بێ کو جوین کەم کۆدەکەی لێ دێ دەنووسی هۆزان و دێ هۆزان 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 جان بەخێر بێ هەمە چ خۆت میوت کە با دەنگم شتەک بێت بەزەمە زیرەک سپاس کوردە لۆ چ ڕەزوان گیان دەست بە کاکە دوای کەس بلین نەکەوە پێ دەبرم بۆ نەتسپۆرتی بۆ گەسە جوتانم بی لە مۆبایلەکەی سەماعش لە من جوتان دانێ ئەوی دیکەش سەماعی گەورەتان بجێ ئەوە چێ ئامر بەخێر بێ سلامت ئەوە تسپارتان بوویتە کەی ئێڵ Yeah. Oh my god. PUBG PUBG آه. بەخێر بێ ئامر خارەکی باش کەس خارەی بەخێر بێ دەمان کۆدەکە هۆزانە جوین کە هۆزان سۆلۆ ئەجارە شێواز بگۆڕات چی لێ بکەم بە قوربان ئەوجارە با چاقچانەیە کە گرتنی لەگەر بیت گرتن چ کورە قاقانی بکەن. قاقانی وە کراو کراوانەی بکەین جەماعەت. یەکە کرای خۆی بینی. ئێڵە دیارە چاکەسن عامڕاتێ تۆ نای. وەڵام لە خەت نیمە. چاو دەری. شان درەنگە. چاو دەری. خارە جان. ئەگەر کەسێک بەناوی سپارتانی ئاتان گوی کوشت ئەوە کلانی من نییە باشە. تۆ تێکت دای لەگەریان؟ نا بەس بەخۆم چار کەسم لە کلان نیشت تۆ کان کەم دەرکردی بزە نازانم بێن دەکرد داروێ تەق یاین کوبین دەکەن ئەم ناخۆشی جم نییە دە بێن لە لەو خەڵکەی تێک دەدەم من تێک نادەم. جەماعەت لە فرێنزی وەرنە فرێنزی خۆتم شەرمەوە. یەک لاوانە ئەو مەتین بای دە وەی ئەو ئەوەیە BTW. کردو ماپ تێشتا هەموو نەگەڕێ؟ نا. سڵاو یونس بەخێر بە جێگەڵ. یەکەکی داون کەن پێنج 05. کورە بکوژەنەوە بیزۆرەت دەمێ بیزۆران لۆ بنێرە دەکوژێنەوە قوربان. بیزۆران دا پێنج زام لۆ بنێرە ئێستا پێنج زام لۆ بنێرە دەکوژێنەوە. بە عەقلی دادەنیشم قسەش ناکەم. دایبەکە خڕفات دەکەین. جەماعەت ئەم لێ کوانە دەبن بڕۆ خۆتان شارنەوە دەی. ئەم دێمە ئەو خوانێ بچۆکەی. بڕۆ خۆتان شارنەوە دەی. خۆتانێک چییە؟ أنا بەخێر بێ گیانە. نص خۆت میت کە و ناوگەم هەیە تۆ؟ ها اه ئۆکەی بەس خۆت میت کە تەواو. بەڵێ گوێ لەمە بی تەواو. هاتم جەماعەت. شاد بەخێر بە جێگەڵ. کوردەوە تا دیسکۆردم دانا دنیا خراپە. تازە دادنایە بەخێر بێی. دام نایە بەس ڤێریفای شتی وا ئەکاونتەکەی تۆم لێ ڕۆی ئەوە بێ جا چنۆ دانا دنیام لێ خراپ بوو سلام ئێستا ئێستا بچ بکەم لە دیسکۆردی بم یا بێمە یوتیوبی. لێرکۆنە بە خۆت میکە تاو ئیشت بە یوتیوبی نەماتوو. وەڵا من ناوی یوتیوبی مەولا دیسکۆردیشم. دەست خۆش. درانگۆن گەیمینگ زۆر جەرگم بڕۆ. ئەم گۆرانی خۆم پێم کردیە. خۆم زۆر خۆش بی. لۆ لەم تێک دەی. بە قوربانی چاو. بەرازیلەک چاومان. هادی کو. هۆزان نازانم جێمە دەرم هۆزان یەک گوتی و خۆش نییە. خۆمیت کە کورە چ لەو عالەمی زیاتر قسە بکەیت و ئارە ليش كل شيء 200 اكيد خۆم کردووە. ها ڕسمیان لێرە کردیەوە چ بێ ئەدەبەکە قنبلەی دامەنەوە جەمە قنبلەی دامەنەوە وەرە وەرە قنبلەی دامەنەوە حیاتم فەرقە فڕنەکە کوردۆ تو لەو حاڵەتەی فێر لەوان دەکەی کاکە. لۆ ئەو ئیشارەتەی لادا. نا نا ئەوە نایبجلێن چونکە خۆ شتەکە لەوێ نەجلێن خۆیان بشارنەوە نەشارن یانی نەجلێن کوردۆ ناستن سەڵتیوانە هەموو لە چادەرەکەی خۆیان شان سەڵتی تبا لە فارمینە لە چێ تو ئەمن ئەو گەم لە قیس ویز بە دیسکۆرد سوزانم گوتم نەرێ لە سەڵتی نا مەقسەدم یعنی وش دەستن جێگەی چادەرەکەی خۆیان شان ناسن ناوخانی دووری چەند سەختە؟ عامر لە ناوی ناوی نا مەخەت نا. کاکە وەچوو گوتم ئەگەر جێیەکم تەفنیش کردبوو بەتەن تەفتیش کردبوو مەچوونەوە جێ بەخوای هەفتە جێ بچم قەت سێ پێ بەش نازانم قەت زۆنم کوشتن قەت قەت نەجولای ئەمن دەبیاتم نەجولای تا ئێستا نا نا هیچ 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 جێکەشم کەس نامبیتەوە ئەمن دەبینمەوە چاو زۆر بەزیتە کوردۆتان بە فشە تێگەیانی کوکو دەزانم کوردەتان بە فشە زانیە هەلو گیان ئاگا لە لۆگانەیە بۆم داناوی تۆ زۆر بێ ئەدەبی دامەنێ کاکە ئەرە دامەنێ نزیکان هەلەوێ دەریشیان جد گۆڕیە هەلەوێی لەکەن ڕێبوتڤانیەوە ئەم ئەوم لێ دیارە والله ڕۆژبەکەم دانا ڕۆژ دامەنێ کاکە دامەنێ ڕسم شتقی نا بەس ئەوەی تقی ناکەن ئەوی چییە مفتاحەکانە جێ زۆربەیان پێ دەزانم ئەم خۆکم بکە کوردۆ بە هەفتەکی هەر سێ بەشی گەردەلوولم کار ئەوەیە بێ. بڕۆسە دار و شتیوانی نە کورە. لەسەر داری نیمە لەسەر جێیەکی قۆڕم. من زادی گەردولی بڕۆ تەماشای دوو فیلمێکی فایف فیت ئەپارت هەزار خەزا. ئەمە کوردەواری نە وەڵا ئەم بەس مشە فیلمی کوردیە. گەردەلوولە. لێ بپرسم برێنیان سەر دەبڕین یا دەبی تەماشای فیلمی کوردی و جێ برای کورد ڕاگری درم سەر ببڕین زۆر باشتر. ئەوە زۆنی لە جووە. دەکەوی نازۆنی تو؟ کەسە و تەبیعەتی خۆیتی. زەحمەت. ئۆی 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 چەند نزیکە. کوردە لۆ لای دوو ببینەوە پێکەوە. ئەوە زۆر زۆر دوورە. کوردە لۆ سێ بی سێ چار بی چاری دانا. لە زۆن کاکە مەما. کاکە جەماعەت هەموو تا وەرنەدەنە ناوەندی ئەوی خڕبنەوە ناوەندی فرێنزی. خارە خارە. تەمشا ئەو تا ئەمن دنیا تەمشا پشت بکە ناتانم خارا دەمرم دڵم پێ نیوە دەمنا ئەو پیلاکسی دامەوە ئەمە دیت؟ نا. ئای بێخلاقی ئەی لەو بێخلاقی قۆرە بووی خواری دڵم پێ نیوە دەمرم. کورە لەو بێخلاقی. وەتە ئەو پڕۆجێکت سۆرە چییە؟ تەمشا زێمەکە. ئەوە چ بێخلاقم بێ وەرە دەرە کورە. بەو تیارە وەردم بەخوای دەمرم دڵم هیچ پێ نییە. بەچ سەرێ ماڵم. لەو قوتارە لێ بخۆ. بشێنە بنەوە بشێنە نامی بنەوە بشێنە. نا نەچی نەچی نەچی. وای مردی؟ نا نا. کورە کورە خیتە لە دەفا. وەرە سوار بن. عفو عفو نەمزانی ببورە ببورە. وەڵای باشترین تیمە بوو خۆزگە ناوزەنگ دەبووم. بەعاتنی نا بەعای نەدەیتەوە. پێم گۆتی یەکەمەوە. دەنگت کەمە ڕاوە. عزمانی بەڕەخ خۆستڕەوە. ئەنا ئەوە خۆیان دەگرنەوە ئەم بەکارت. چوار گۆشە دانێن کوردۆ شتی چوار. کوردۆ زارە قسەی ناوەندی خەرکی ها ئەجی ئەمشە ڕقم بە یەک سەعات لێ فەرق کرێ. هەر بەس لەبەر عادەتی خەرکی. نەچیە کوردۆ. زارە شەڕێکی خۆش. خۆم لە سەدرەوە بەزراوە. زەمان بە دوون کەون. کوردە بەچۆن سلام علیکم سلام بەخێر. زەمان بە دوون کەون. بە دوون کەون. بەس مەکرێتی شتا بووی بێتە. خارە لەوی هبەی ئەو هایدم نادا. خوا گەورەیە. لەوی کەلات دام. لێرە خۆتان بشارنەوە زوو دوور مەڕۆن ها لەو نزیکانە لەو سێ خانیە دەی. يلا وقت ما زۆنی ئەو چلو عەسرکە تەواو بیدێم. سەیر مەکە کاکە سەیر مەکە. تەرجمە ناکەم يلا حەمە يلا مەتین يلا چیتەمەوە. کوردە کوردە تمشا خوارێکە تمشا خوارێکە. ئێ، یەک دەقە بەس با لەکنەم پیشاندا. هەجە سانی. کوردۆ بەتەمای ڕۆژێکی سێ کرێت بە ویزارە بە ویزارە. بس کرێتی بێ لەو ڕۆژ دە کرێتی قەشۆڕ نەکردی. کا کەجی بوو؟ کەجێ بوو هەفتەک دوو هەفتە دەبی. حەوت و هەفتەکان برێ سێ هەفتە برێ ماڵ. کورە خۆ نەچینە سەر خانی شتان کورە. کوردۆ بۆ سپای دانێ سێ فیشە چار بیست خۆشە. کولە نازانم. ئەوە دانێ برێ کاکەوە سێ بیست بکە کۆنترۆڵە کۆ. کوردۆ لە کۆنترۆڵەری پڕۆ بۆ حەش خۆی کوی دونت کو بڕێ کرد وڵا دنیا چاوەڕێ کرد چی بوو. بەڵام بەڕێ کرد بە چاوەڕوانی. کوردۆ شەی کوردۆ شەی بیسی کڕی بوو. عامر کولەگە دەستی ڕەبت کە. کورە نەچنە ناو مەزبە ئەو ئەو شتەکانە ها خۆتان بشارنەوە. زۆن لێ دەدا؟ ئاکە دێم دەستبینمەوە چاو زۆن. ئەم لێ ڕایەکم لێ دیارە. عمرو يا سو حما بێدەنگ بوون بێدەنگ بوون. لا يكون تسمع تیرۆر دەرچوو. خالد فعلا كده کورە گۆلە چۆنە بابە وەڵڵاهی لە ڕێ لێتان دەدەم. وەڵڵاهی لێتان دەم لە ڕێ وەرنە دەرێ دەی. بزانم خۆیان چۆنە ڕا بزانم خۆیان چاوشاشی کوردی خۆ ڕا ڕا چاوشاشی کوردی خۆشە. ڕا بزانم خۆیان چۆنە ڕا وەستڵام. کوردۆ شەیەک لەم بۆ سپای سپای دانێ؟ دەکەم. پێتە اه دانێ وەرە وەرە دەچی دەچی. قلت ناودي ملكن داري قولك وەرە من پشت دارە گەورەکەیمە. چیوە؟ وەرە دارە دەی. بڵدت پێیە؟ سير بكر ڕاوە دەی یەکسەر ئەوکە دانێ. وە چێ بوو مرد؟ سپایەکەوە بە دیلەی لەسەرە. خوا مردە فەقیرە. لايك ما شده بس شده طبعا عندك دشمنان او ما ناروت حربهم دانا جەمع کاوە نەکنە مرتنیشتم مرتنیشتم. روبوت يا روبوت يا قدر جەمع وەرە دەیشتم. ئەها. درۆپەکەی لەسەر خەتی زۆنیە. چێ ئاخر کەس بگاتەوەی دەیکوژم. دەی. چی چێ ئاخر کەس بگاتەوەی دەیکوژم. پلانە جار تێنەگەیشتنە چ بگەنێ؟ مۆبایلە نێشە. درۆپی یەک یەکەم نا دووەم. ئەوەی لەسەر خەتی زۆنی بوو. ئەوە چییە؟ ئەوە لە چێنەوە کوڕ ڕۆیشتنە what the fuck؟ تاقە جەماعە دیوسکۆت خارە یەک لە ئایتم شۆپەکانتان. وەڵای زانستەکەم ئەوها دەنانی ماپەش دروست دەکەم تایبەت لەوەی فکرم لەو هات. کوردە بەدا دوازدە دەکاتم. او نا کوردۆ بەبیر دێتە گۆرانی شیرن و ڕۆ بەهارەمان دەریناتمان بەستەرە. ئەرێ بە قورئان. وكم يا كاكا ومكا چێ لێ دەدا دەتکوژم کورە؟ او من او من او من منم عزیزی ویس. فاني ويا قمر نعم یەک ساعت دەرمەوەی سەر خەتێ. گوتم وەگی. غەریبی وەختان دەکەم ئاش تازە گۆسەم سیات بوو. چوو بە گۆسەم سی سەنا بەرزی پێکرد بوو زۆر بوو. کوردۆ لێم دەفا بوو. تریک شدانە چی دەکەی لێی لێ تاوا لە بنجیدا. ماوس کیبۆردم برا ماوسان. بەسە. برد موت ترجع زیرو وحش سبارتان مكسي. سبارتان کوردە وەرە چێکرێت بی حربی عالەمی هەرە بووە. حرب العالمین یەک یان دوو. كم زارت سكين شەمۆ نووسی بوو دەبلو دەبلو دوو. زارت شەڕ لێک دەن. کۆدەکە کوردەوێ سۆلۆ. ئەم رات خوي ملودين ئەم بالرا ئەم کێڵی فریە چه لە ئاسمانی من کوش پیرۆسی بی. نا نا کوردۆش گەمێک وەڵا خۆشە. یاڵا منش گەمەی دەکەم دەتان کوژم کورە کورەکە کوردۆیە. ئا ماکوژە برا ماکوژە ڕەحمی مەکە. شەڕە. ئا کوردۆ دەتە. کوردۆ کام مایکت؟ وتە. سەوتی خۆم کچێک کشکەم سەوتم زۆرە سپیکەر. Mr. Connecting to matchmaking service. کوردە ڤیدیۆیەک بڵا کرێتەوەی PS پێنجی زۆر خۆش دیارە دە نازانم ڕاستە یا نا PS پێنجی PS چی PS PS چی لاعبی دەستچین من دایان لو بینم لۆ وەڵای PS پێنج قوربان نامەکم لۆ قوت یەک نامەکم PC. لۆ PS پێنج قوت یەک PC هەیە ئێ باش تۆ شاکە زارە لاعبەکانی کۆنتڕۆلەری بینە لە 2021 بەس حەشی سنة فيسا. ئەمە خۆنا بە پلەی چاری دەبینی دەمانگۆ لە پیسی باش. کوردۆیە کوردۆ خێرا فۆڵۆ دەی ئەی چیە لولا ڕامی 16 هێشتا چیە کاکە تەواو بەزە و چارەنا نۆگزی و ئەوە هەندرێن و حەمە و هەندرێن لەگەر عامری بەس نوشاتان نەکرد. سێ نەفەرێک مایە لە دیسکۆردینی نازانم چێ. مستر رزوان أمان. نا ڕەزۆن ئادمینە. ئێستا مۆبایلم دەتەقەوە یوتیوب لەسەدانە دیسکۆرد لەسەدانە شەحن لەسەدانە. ئەوە لۆ کچێک چونە نە دیسکۆردی درمان خۆش بی دیتت ئەوە زۆر پرسیار لێ دەکەم دەڵێم لولە هەوە لولە اسمەکەەوە هەیە کوردۆ کوا ئەوەتە کوردۆ تۆ ئێزە چاکە ئێوە ڕەزە دەبزاکەوە هەیە بەخۆی وەنە ساڵتی لێکدەن. خۆمان شارنەوە؟ شاردنەوەی چت لێکدەن. ساڵتی گەلێک چی وەرە جێسی خۆشتر جێسی جێسی. جێسی چێ؟ خۆ جێسی بۆتم بۆتم کوژی. دە لێک ڕێ بکەیت. نا من نالی چاوتە. نەمگۆ سنایپی خۆت هەیە بە قەسی ئەو سنایپە دایتە من خۆم دەمزانی. تۆ چرا قسەی کردی هەوڵە؟ ڕۆژێ بێ ئیش بووم چوومە پێتیوی لاسای کوردم دەکرد هات قادرمەکانی دەکرد. سەریع بووی؟ نا وەڵا نوێ نییە سکۆری 5700 نزیک 6000 نوێ نییە. بەشەکە مەکەم سێرم داکەنەوە. خۆ دەرپێنیان داکەنەوە. شخص سڵاو سڵاو بەخێر بێن. کوردە ببینە سەدکەی ڕکیا بکرێت. ڕێکلام پێ دەکەی؟ لۆ دەکەم. سپاس. بە ڕێکلامەکەی تۆم سەرکەوتوو دەبوو. ڕا ڕا بەزاری بکەینێ عەزەلە نەبێ. تا بگەم سەدکەی بخۆم. اخوان شنو ولا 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 عيب. ئەجا کەس کەس تیمی نەکا برێ ولێ ولێ. ئەو دەژێ. وەشۆتە وەشۆتە لێ بڕۆ پشیکە پشیکە. کوردۆ زای کوردۆ. هەجێ. بە نیو ساعتی گەیشتە 629 ڤیو. خۆ يا نظام. چ نەگەشتم کا دووبارە وەرە بیر دەبن. ئەڵێم بە نیو ساعتی گەیشتە 629 ڤیو. چ؟ ئەو تازە بڵاوم کردو. ئەو بەتاڵ ئەم بڵاوم کردەوە نازم لۆ 900 ڤیو بەس دوو ڕۆژە. مش فيديو ملاك ولا شوش فيديو ملاك بس مقصد فيديو اي كاش. ئەمن تقریبا دەکەی لایکم هەیە. وەڵام دەلا کەم ئێستانە بڵاو دەکەمەوە. کاکە کەس ڕکلامی نەکرد کەس ڕکلامی لۆ چیە کوردۆ چەندە؟ دارێ دورێ لێم دیارە ی بابا شانسۆ والله معقولة مخيم بێ ئەی بڕۆ دا یاخوا. کوردی کردیە سێ بوو وەڵا ئەوەشم دەکوشت بە شەرەفم مستحیل يلا ياك معايا Gonna take my horse to the old town road. Right till I came home. ئەرێ هەندرم برادەرەکە بزە بوو نامە نانێریە زۆر بێوەفایە. ئەوە دەدرێم ئەوی پلەیستەیشنی بدێنی پێ هۆگە بکە نانێری نانێری. ويقولوا له خذ والله بصولك مشتي والله قشمري كده والله زبط رياضة قشمري كده وصغر لازم كتبها Take my horse to the old town road I'm gonna سەتیەک دێری چی لێ نییە بسەتیەک قولوا برادرك منك بس ناكلهم منها اه سبت شو دنيا كنت اخر جاتر سمير فلاش ايه اصلا كل دقيقة بخير ايه باش امر دقيقة اشتنك ايه نازم لە یوتیوبی چ دەکەم یان چ دەکەم بچنە ڤی بزانین فەیسبوک چەند ڤیمان لەواتێ هەر بە کوردو ئاد نەکردن لە فەیسبوک زۆر زۆر انا عادە. مدري عاد ولا بقربان ولا ديسكوردي إيه، عدنان عند الزرقاء عاد يا ما قلت ئەتو دەبی باش ئەتو دەبی دێرێ دانێ كمان كود جوين كانوا يكسر كودي ما بعرف Like this style You make me make me make me wanna cry ڕاکل و گۆرانج خۆش لە ببینەوە ئەوجا ئەوی پێکە Dance بدگرێن for me dance for me dance for me all night. ڕا داني شو هو Can you feel me? راه مرة نايق دقة کوردەوەی پێکە ئەریزۆنا هذا كل برو برو نه برو كله زيزو دیار نییە زيزو بأدبه والله صغير فيديو بزمان على سنابي بێوەفا کاوە چی نامێ بنێرم کاکە من جارە دەڕۆم خێر دەما نيو ستة مگزیەوە خدا السلام عليكم وعليكم خێر السلام السلام الله وبركاته بلودي مونستر دانت کردو کودۆ زایە مگزیە چیانە نزنم بەڵێ دەسانی مشكلتها كا كودا كردي صورة ولا جيك والله لەسەر جوونی لێکلانی دەرم کرد لەسەر جوونی نظام هو بإخلاق دور بس صدري عقرب منه آخر عم نسعي سابي يستي سلك لك سبارتان كلانا داني شكرا قال قاينا كي بعد ميوت نكمل بس سيرفر ديفرنت كم چی ئەوە دەکای سپامرینە ئای چی دلوقتي من كلاني خاري حموين يقني يقنو بتري ئەرۆڵە مگزی و بگزی و ڕوسی و تکسی لۆرە سناپ ها ئەوی پێ خارا پۆینتی ئایرن کوردە ئەوی پێکە واشی وا دەبینی ئەمن لە سناپی دام نایە سناپی خۆم هاتکەم دیارە ئەوی بەکار ناینم تشە ستۆریە ناکەی وەنی وحشی ئەمن ئەمن سەرەکان تمشا دەکەم بەس نا باشە ئۆکێ ئۆکێ بەخۆ کەی ئێڵ سناپی شخصی باتانی سکێنێک ڕەکی ئێڵی دانا خۆ کورە خوێڕی نەڕۆن ئەونی ژۆدێم زوو تەواو دەبی چا کەسی مەتی مشکلەت هەیە جەرگم مەتی بۆ خوای نییە بارەکە پێوە دەنێم بەژیان نیوێرە عامر زۆر مەدەوت لا لا دەوڕوت الصاني ودري عاقل بما لە خارە کوردۆ دیتمانەوە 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 عامر بيخو I see you got a new Mercedes. لە شکاندوم لێی مشينا بس مشينا ئەمنە ئەمنە ما أو تقع بك أقول أبني برا أبني أو تقع بك هكا قالوا خل هاولوا يبا ورنير كان أو جزيرة كسكوكا أو فيش قاصك بس ضروة بەحرەکەی صار أخ بوتي ليش بوتي لا ليني ليني بخواي خول خۆی شتەکە ستار کرد ليني ودير كبير بخواي ليش شرط ولا أبدم كون أنا تاني جار أبدم بە شار خد دور ريم شوف شوف ناظر ولا ليني كسر الإنسان خاي ذاك ترشي ليش سكار ميسي سكار فين هم حفتان هم حفتان كادو لوكاس نابينو ها لا سقفي سویتی دەکا بڕۆ لە سویتی و بەح سویتی دەکا بزانم وتي سويتي سيدي تي من يدري چێن دەچی شار بينا وبينا وبينا كردف تعال كده كتير ام نمزا يا شي دابزين بخوش نمزا شي دابزين را را تمشي كيف را كيف الانسان لە چێن دەرێ ايه ايه زعلت شي شي را ودي لا والله شر لوتي آه ويزا بيكاك سمكوجيا راكم فورتنايت سيزون 2 ماكس بس ماكس نية كوستوم جي تي ليفل او سي سيزون 2 ماكس بس ماكس نية اي باش تاو راك عاد تشتغل بروماري بلو بالك كنتو حوزم لي بخوم دي بما غني نيرة بس دقيقة بس دقيقة قالك قالك السلاح في بالشر كله تقريبا فير تقريبا بس شيء ده اي والله ما خذيت بيني بلدي ما كمل بلدي ناكم مرتين را بس شو بدكم را سێ سێ بس مش ما لقى محمود احمد مبرو لايف وارشو اي باش داي وناد بيم لشي لشي هو وديم ديم والله لهاليوم بجيب اخوم بخي بي بجيب اخوم لشي دريتو كله بلد ما كقوتم ايه كو بلدي لكم ما بدي ما تبلدي لكم شتت برد والله لا. هەر نابینم هەر نابینم بە زۆریە نابینم نا نابینم چ دوورە دەبرێ لەو دوورەی کوردە با بگەمێ ئەو لە چێ دەری ماسکی وەرە ئەوەی مەی نا یەڵ ئارزی ئێوە لایکی دەبکەن نایری بڵی بکەمەوە ناخۆشەکە پلانەی بکەم کوردە بڵی بکەم بۆ خینەش بکوژم بێخلاق خالد بابسنا كريتيفي السلام عليكم جماعة شلون؟ وعليكم السلام بخير بخير بزاف. أهلا بك. كوي خارج يعني باش بقربان بريز بريز سجین بەکاربین بە سپۆنسەری پرۆ بوون باي بخير تساوي كان المانل سلو لخو هاوڕێیان کۆدی خارێک لە شۆبە بەکار بێنن بەڕێ راز دەکات تەمە درێژ دەبێت سەرکەوتوو دەبن لە ژێر خارية برودة 2800 سبسكرايب پرۆ دەبن جي بي اس كودي 4 خارج كنت جي بي اس بكلم. 4 سير بي ويا. جي بي اس 4 بي حاليا أمري وارزون ثانية هما بي وەرە بچێ وارزۆنی ليفل شست يكم اي لیڤڵ سەد چوار دەمە بە سپۆنسەری الان ليفل ثاني ليفل 125 124 ما ورا وارزون 126 ورا وارزون یەک گەمان پێ دەکرێت یەک گەمان پێ دەکرێت وەرە هەندرێت ساعت دوازدە دڕم أديهم والله وارزون منين بلاي ئەخە سێ کەس ڕا ڕا سێ کەس سێ کەس اديهم باك ها؟ موزمة اين تيتا والله وارزون مرنية زين جيجام يا دايبا زين خارج اي تدري ليفل 6 والله ما كنا فيلم لا لا فورتنايت لا فورتنايت كنا شنو لا فورتنايت زواري بە زواری دەگەیشت وەرە فڕان قەبات والله وەرنە وارزۆی وەرنە وارزۆی أمر بي ممبي وەرە وەرە ئەلە نوا درەنگاتی عاد نارد ورقة أدرس سنايب ماسنجر باش نعرض آدم كردي ئەلە نوا درەنگاتی ئەلە والله يا خالد داوي لي وازاي وازاي فورتنايت وەردەرم نوا درەنگاتی ئیمانەکە بۆ کوێ درەنگ هاتم بۆیە دە کوردەوە بستم کوی ڤایب دەکەیت لە پلەیستەیشنی نادم بکە ناوچی لە ئارزوو بەس لە سەلام لطف قار دایم بۆچی درەنگ هاتم والله میوان ما تۆ لەگەڵەوانە بۆ خۆمان یاریەکەن لەش ساغ بەقربان هەروەخوا بۆ لەبەر پەناش مەسێ بۆ خۆی یاریەکە فۆرتنایت لەش ساغ بەڕێزی بەڕێزی خارێک بەڕێزی قرار على كذا ورقرت ئەو خارەگان نیشتان نەبووە بەخێراتن، بەخێراتن. بەخێر بانی بێمەوە بەخێراتی بەڕێزی کاک بەڕێزی کاک بەڕێز خارۆ چێ وارزۆنی ئارە وەڵا هەیتت بی ئەرێ وەڵای میشە وەرە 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 مغزی خۆ کردکە أمني جارە خۆ کردکە هەندرێن دەڕۆ پاش هەندرێن وەرە یێڵە مغزی خۆت میرکە إيه استيقظ وەرە بابەتر وەرە ئەزوو لەوم لێکم زانیم ئەم ساعت دوازدە دڕم قەپات وەنارم وەرە وەحشی لە گودویا وەرەوەی بێت ئادم کە بڕۆ ڕا. لاوی تەپشەی ناوەکەم کە قارە ئاکۆ مۆسن ئێڤی نەماوە لەوەتەی تۆ کەناڵ و فەیسبوک خۆشتان داناوە بەرای کچان نەخێر ئەویش فەیسبوکی نەماوە سلام عليكم سلام بخير بكاك بخير باللايك والشير والسبسكرايب براتن نەکوی مەسجی بۆ بنێرم وەڵا ئەو کاتێک کە بوویتەوە کوڕ نەبوویتە نێرەم وەکو ها وەکو تەنتە دێ تەنتە دەروا وەکو پیاو هاتێ چ ناوی خۆ بۆ تو ڕسمی خۆت لەسەر بۆ ئەکاونتەکە ئەو کاتە جواب دەێتەوە کاک لیندە. کە ناوی کوردەوی ماکو هاتی فری بەندڵ هاتیە. کا فری بەدەم کووەگرم کووەگرم کووەگرم. ئەرە بەش ستۆری لێ بەندڵی زۆر زۆر فریەکەی کەڵە چ نووسرا فری؟ هەلە سەری نووسرا پلەی وێپن ئۆپرێشن ئارش یاگرم. ئێ ستۆرەکەم دی ستۆرەکەم دی بەس کا فری. بینەوە ئەمیش دەگەڕێم. هەموو پارەی سەرە بەس یەکە فریە یەکەچیان فریە. خارە ناوچێت لە ئەوەی لە جێگم لەسەر وارزۆن. لایڤی ناوکەم وا دیارە. لەسەر ئەو گەڕام. ئیپیچە شتێکی هیمانە کرد. لیندە لە فێسبوک چون ئەمە نێرە ئەم دەیفرۆشم بەس گرانە حالیە ناگەدار بە بە 18,000 یەن. شتم هیمانەی. پێنج کارتم دەکەم سبێنێ یەکە گوتی دەمەوێ برە چارم مایە. کوردە ناو دەکەم دیار نییە شاشە ڕەشە. ئەو شاشە ڕەشە لەوە نالن هەی ئادمین جێل. خوا خوا زۆر شکر لە ئادمینی. ئەمن ئادمینی ما بداکردەوە. ئێ وا. نایە بخارە کوردە. وایتی خارە کوردە. کو ئادرکەم خۆشم نازم. ئاد فرێند. کاکەم ئاتەمە دەنێرم ناوی ئەوم دەنێ. من هەدرێ گەیمەرە هەدرێ داش خوارە گەیمەر. ناوی ئەوە PS4 هەموو یەک نا. هەندێن دۆج خوارە گەیمەر. ئەدی تو چێ زەرگم. وەڵا ئی من ئەوەیە جاعە کوردیەکە بەس یەک دەقە با ببینەوە. ئەوە پلەیستەیشن ئێکس بۆکس؟ نا وەڵا پیسی. پیسی؟ بەرێ. هایلە ئەکتیڤژن یان باتڵ نێت عادەتە. ئەوە بوو نازم یان دوێنێ یان پێرێ بۆ منیش هاتم گوتم دەمێ ڕیمۆت لەگەڵ کەم ئەز دوایە گوتم برێم وەڵا هێشتا ئەپدەیتم نەکردیە دەرەگەم هەیە نازانی. ئەوێ ڕۆژێ هاتم ئەم پێم گوتی گوتم ئەوە بکەم بێم گەمەل لەگە بکەم ئەویش دوایە ئەتو گوتت کەیدی چەندە ئاگام لێ نەبوو ئەپدەیتی لۆ هاتن بەرێ تازە هینەمەوە. تێگەشتم تێگەشتم. گوتم ئەوێ باتڵ یان ئەکتیڤژن؟ نا با ئەوەی لە دەنێرم بات. ناوەکە چی بم بێت جاعە؟ نا نا ئامرە جواب نادۆ چکە کارت شت نمایە. جاعە بێ سپێس نییە؟ بەرێ. هات بزانە. کوردیەک ئەوجا ئەو هاشتا کە 16 26 16 26 186 186 هەندرێن ئادۆگرتم؟ ئاژۆریش کرد. بەتاڵی. کا خارە نەنار. ناردم وەڵا جەرگم. من J A C A K U R D یەک هاشتاگ 16 6 16 26 108 186 ئەوە هات. سێ. کوردە لە بۆ سیلاحی درۆپی کیلۆ 141 دای لە هەمووی باشترە. ئێ باش. عامر من دنیا نامم لۆناردیە گۆتیتی تاو چتکە من کارتماتم نمایە. بەخێر بێ. سلامەتی سوپاس. بەس پشتۆکی ئۆن کە بەس پشتۆکی ئۆن کە. چاک. کوردم نازان کەی کارت شتووە بۆیە زۆر مش پێ کاک لیندا. ئەو ماوەی لە بە کوڕنەی هیچ کاتێک نایە هەتا مانگ دوو مانگ کە بڕ ئەگە پیابی بە قاچاخ پیا دەبی ئەوش بەگران دەفرۆشێتەوە ئەم پێ درمەوە هەیتم ئێستا حالیان پێنج کردنەوە یەکە چەند سمێنێ مشتریم هەیە چار دەمێنێتەوە بە 18 هەزار یەقلی گرانتریش دەبی بەخۆی بەخوا ئەگەر نەگەیشتە 22 23 ئەوانە چکە نمایە داغو کوردە وینس نییە تا ئێستا هەری کو بژی Get yourself sorted. We'll be deployed shortly. ڕۆژێ مۆدی بەتڵ ڕۆیا ئەو مەڵتیپلەیەرەکەی لا ئاگام لێ بوو فری ترایال و نەم کرد وەڵا ئەوە بەخوای بە دوو سەعاتی سیلی بلی سلاحم زیاد کرد. Enough practice. Time for the real thing. لە جیگەمە یەکێکتان لەکە من دێ نازانم چی ئی من نییە یوتیوب لێ گەورە چێ بچین کاکەم شارزانی لە Battle ئەو Royale. ئەخیرە Set a drop point for your team, soldier. وڵی ئەوەی زۆر لێ نیە لەس Proceed to the safe zone. Go out there and take the advantage. یوتی باشە و زۆر زۆر نەفەر هەندێ لەو سەعات باوەستەڕی بەڵێ بلو ئەمن ئەحسن ئێستا خۆم تێک سوەیدان دەروم چۆن بەس گیرمان کردیە لەگەڵ فامیلی بۆ بڵێ وەڵا غەدر لێ دەکەن وەڵای غەدر لێ بەس بکەی قسە کرا بۆ نافەرێت قسە جوابێک یا خراپ یا خراپ باشە لێ Let's بردن get it done. دیگلیش تێدا خۆش چی تێدایە دیگل دیگلەکە زۆر بەکاردێنم مەراقمە ئەی زۆر دەستە سەر شۆڵ تێنێ تقریبا حەز دەکەم سێ سیم سەبر بن سەبر نازم سەبر زیاد والله برام انتم ئەوەی ماوس کیبۆرد ئەی من فولە بەدزی برم هیچ نییە وەڵا بخۆ لاعبی لە پشتۆ نەفەری لە دزیم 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 وەڵا دزیم عادي I see movement. هاتێرە I see movement. کورە وەرە کورە مردم داون نسیشم نەبردم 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 یەکو داوام کرد و چیەوە بەدوم کەتیە لەگە پشتەوە هات کاکا ئاگادار بن هەرێک بەدوم کەتم قاچ سرم کرد یاریەتی ئەوە ئەوە وەرزەنە بە قوربان یاریە تازەکەیە جەم لە جیگەیە پشتی پەوجیشکە ئەو هاتۆ لە ئێمە سپامی کردەوە چێ بوو ئەمنم ئەمن ئەو پڕشتەکە تو بووی کورە لە مشکان پێکی بێن دەبی فنشکەی یعنی بەق مازی فنش یەک وان شۆتە شۆتە بەتەڵ تەواو هەمووی Your teammate entered the تا gulag. تا Surviving earns them redeployment. زۆر وان شۆتم کرد پشتۆڵەکەم پێ بوو من نا فنش دەکەم بۆی تێگەشتم بە دوو شتی زۆر تێگەشتم فنش و کەمپ ئەوە شار دووچ کردبوو. فنش سێ دە پارە حازر کرد ئەگەر یە بدۆڕم پارە حازر شو کەم دۆڕ وچم بە قوبە Teammate redeployed to the AR. بارسات کوشت کوردت کوشتێ ئارپیجی ئارپیجی خۆشە یەک گولەی ناو دەی دەدەی. وەرە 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 حسێن خۆش زع وەرە رێکس کات بافی وەرە زع بەرێ لێر دابەزم Moving here. وزارچی ها دابەزم نەمزانی وەزانیش فۆڕانی خۆی پڕ لەگە عادی کرد سلاحەکەەوە تەکاکە بەچ دیاریکە ڕای سە درۆپ دێ درۆپ بێتە نزۆ قەپات درۆپ دێ سلای خۆمان دێ کات ڕۆژ خۆ ناتەکنەوە ئێ ناتیا زۆ قەپات زۆر زۆر خۆتان بشکڕین بەس 8500 گرانێک بە 6 کیلو ئیطلاقا كل نفر وين يكس سكواد وين وين كان تشيف بلوي وين ورا ورا زع ورا سكواد بس يا لك دور عمري ڕۆیشتن لا لك نبرا I'll drive. فلور ناعت يوكري بس لو تشوي لوت كريا لو يتكم خارە بە سەر مەڕدا دەنگی دێت ما دانيت اريتي داري اريتي دوات اريتي سلام Watch out. Moving. Contact. انا تفسخاني ورزع زع هاي جراوند ورا خۆ فۆرتنایت نییە انا ما بس واش فسدي لا زمان كادي تانا ام نبي مو نازم لە كم بيا لاان چیتە خوارێ خوارێ یاخانە کرایتەوە Moving in. To secure. تضرب خو سزفتي منو يا سنايبر سنايبر زمان لو يسنجي بنزول I've got an SMG. استكانه ف وڵی نازم خۆی بزر کرد كم بيا كبير زي سا رز لو مدي يعني بس ما خاني كي لو خاني كم بيك لو سلاح باش اكيد سلام قلت لكودو سكوب نادزم بيك يا خوشا سكوبي سنايبر كم يا وش الشيء اللي لك انا فرقان بويش Objective identified. Contract فرقان بس كيف updated. شاندا New objective identified. سادركي برشي تزوج يعني ريك زي سنايبر دكا كيو بي زي بي ام كيو بي زي عيني ورنا سلاح الشيء كي تاع بقى. او يا او سبلاي بروكس انا بكم فارده بعرفش ولا لسه سلاح باش ده دوو خارەیەک هذا وين زمان را را لون تسي تاوري رادو سين او دبي لسه تاوري بس سنايبر دقيقة تاور تسكر خۆ سنایپەرمان پێ نییە ايه سا دروب دانا او يبكر ايه سنة تاوري Primary objective accomplished. All supply لا boxes. بيش مع النفركة لا بيش تاع النفركة كان اوتا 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 I see movement. I see movement. ها ليه ليه لكل بانتري سنايبر سنايبر لا. چیم لێدا شنو ده چیم لێدا سنايبر ها ليه ليه پێیان پێ ها ئاگادار بن زۆر خۆتان بە دەرمێخن كرة ليه دابس دابس كله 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 ليه I see movement. دابس ها لا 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 سنايبر ئاگادار بن کۆپتەر لە 192 لم داوە وليه ده Enemy UAV overhead. ئەوە کاکە زۆر لە ها لێک لە Okay, I've got you. وەکو خۆم نیو نیوکە بازم نازم مسؤول پێیان کە دانیش پێم کە دەیم زۆر ڕاستە پێش ڕاک هەرن لێرە لا ليرة برو ليرة برو چۆن بناکە سنایپەر یا پێمە كوري ورا مصر ورا ماسك وري لو سنايبر ده پێتە ورا ها ورا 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 وەرە بمدێ ها يبا ها قول له ها قول له کە دەوەرە کردم بمدێ او او بس داني ئەرە ئەرە ئەرە. بەس چاڵجیا مەکەن تا بەس چاڵجیا ئەوە گولە گولە گولە. پێمە پێمە. 32 گولەیە. Found some high tower. درۆپ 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 هەلێم دەدەن کورە ئەی گەلە پیسە ها دەکەوە. یەک دانە. یەک ئەچکەشی لێ یەک ئەچکەشی لێ. ئەو تەوە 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 چەند شکا چەند شکا خار بچێ سپۆتم کردیان. لە ناوینم گولەم پێ نەما من. Welcome to the gulag. سپۆتم If you کردیان. survive, you earn the freedom. هۆزان بای هۆزان هۆزان لە مێژە لێ چدانە یان لایڤ کردەوە هۆزان لایڤ کردەوە. کوردۆ لەوێ یان لایڤ نەکردی. کوردۆ مردیە مردێ. لۆ دەم لۆ دەم خارە لە درۆپی ناکرێ. Win here and you return to the front line. You lose, your fight is over. پارەکەم نەکردنەوە پارە زۆر بوو. پێ هەر بردەوە. Capture the objective. دەبین بە خەرلەکەی تر لێتی. کورە تا هۆزان ئەمە نەدیە خۆم نەکرد. دەگەی من دەگەی من لە کەستان دایە؟ ئاەکم داون کرد. خارە لای بژین لە چەند دەرن؟ تا هەرمیان مردن. دام چێشی هەرمیان مردن. خۆ بۆ دووتی دادەی ئیش خۆش فیشە خوشتم نادەنەوە؟ بەلێ ئێستا بەلێ ئەو دەقەم دەدیم. ئەی بابا پێم کەت. کورە مالی مالی ها لەوێ لەوێ خارە شێ لە دەمەوە. Contact. I see movement. سارێ ئەو بزانم هەرێم باشترە. فیشەکم دێ فیشەک. کورە هەرەکەم کوردۆ خارەتە فیشەک بەس ئەگەدار بە نەفەری زۆر لێیە. کورە دەم هەبرەوە هەبرەوە. دەونیشان دەها دەوە فلاشمان کەس فلاشمان چ پێ کورە دێن دەدەن پێم نییە. داوم بم تا دیدات نییە ئەو لەو خۆ ڕڤێفتی مەگە کریستیان ڕڤێف. سکاستۆر ستۆر مەگەر بگەنجی فرژەکە بەس فرژەکە پیاوی فرژە وەرە Take the کوردۆ pain. You're fine. دەرەقەلێ کوردۆ سنایپەر پێ بکە سنایپەر بێ دامەوی دامەوی دامە خارێ. دیتم دیتم ئەی چەندە. کوردۆ Got gas moving in. لای جەماعەت بەکرد نیا بڕۆ لە ئاڕۆ ئاڕۆ Mark out. Moving. دوو گولەم لێدایە لێرەیە. Okay. They work here. Call your target. جێم کە شەڕی بەخە پێ نایە چاڵژ بکەن وەرە وەرە خارەکەت. بڕۆ. ئا ڕێک دەڕۆمە درۆپی ئەم ڕێک دەڕۆمە درۆپی سنایپەری خۆم بێت ئەم ڕێک دەڕۆمە درۆپی خارە کابڕ. ئەوە پێ درعەکەیە. نا پێم نییە بەس وەڵا. ڕێک دەڕۆمە ها لێشم من پێ ئەدی بزانین کودرە کاکە خوا لە خۆڵا ناڕۆی. خۆم نیوی لەگەڵ باز دەدەم Enemy personal radar فۆڕای in the نەبوو air. نەفەر تازە لێتی کردەوە. نەفەرمان لە كيف پێشەوە. خويت با را را عم والله دروب مدير پێ نییە. بس بس سنايبر خو بينهم سكواد ما يجيش الشيء يسر ما يدخل دور دور حساب بس كان كان ماركن ولا وەختی نییە. وەرە لەو سەر. ئەو بێ لەو لێ. بەس بەس زەڕ نازانم لە چێن دەرە. شنو نەفەر قاعد لە خۆمان نزیکە ها. چی نەکە چی نەکە. كل وري لك الخبرة نامگو نەفەر لە خۆمان نزیکە. I see movement. او جيمليني او مايكروفون بويك هيدسيت ديسكورد فرن بدل جي ئەو ئەو سنایپەرەی. كل ورا بكردو اي اي في غاية كاو سنايبر اي قصد لك مو سنايبر انا شيء قصد پێشی دەزانە چێ؟ يا في بي قصد اير ستريك ئەوە چیم لە شتۆ پێیە؟ شو شتەکەم هەیە. ئەو گرنید نە ئەوەیە نایچێ؟ سمۆک وابزانم. كل ورا لازم سنايبر كيم يعني كله اقعد راسه ورا سنايبر كيم كله كله ئەم دەمی خۆم لێ بلی بەرز کەمەوە کای تو چییە؟ ورا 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 سنايبر كيم زور ورا يبا Found a sniper. شێڵ زیادەتان پێیە. ئەزە کوردە بۆ Oh my god. کو دێ ئاگادارە بەسەرت نەکەم سەردام New safe zone located. بڕۆ بڕۆ زۆنی. کاوی من برد ئا. ئا بردتەوە ئەوم دێوە ستۆر سۆر ولا لە وزارت سنایپەرم لێ بکەوە. کەرم 11000 بکە بە لیڤڵ نییە لیڤڵ چار بیرتانیە هەموو زۆربەی سلاحەکان کاسم ناتەم بەسلام. ئێ ئێ دەبی لیڤڵ چاری بەس لیڤڵی سنایپەرەکەی زیاد بکەی یعنی مەسەن بە سنایپەرەکەی کلی بکەی لیڤڵی زیاد دەبی تاو تاو. ئەگەر نا مەسەن ئۆسکوڤان لۆ نابتەوە مەسەن هەندێک شت سارە. سنایپەرەکەی کەسم بکەی وەڵا شەڕ نەکەم بەجێم دەکەم شڵم شکان. خۆی نیوی کرد. کوڕە شەڕ بێ ستۆر بکەین ئەوم پێ نە کوڕە سنایپەر سەر برا چی سنایپەر شڵی لاعبی دەکەی؟ سنایپەرتان لەگەرە. ڕا ڕا من مارشکە سنایپەر بکە ماتین دیتر کولێم دا؟ وەرنەکە ستۆری شیتان لۆ دەکەم دیتر کولێم دا؟ بەس وەرنە 11000 پێ نا لە 14 پێ نەفەر نەفەر. خارە آه لا عسماني دني گۆ خارە یەک لێدا دەرە دیتر کولێم دا؟ دوو بێدا وەڵا زۆر جوان بوو ستۆر بێ ستۆر ئەوتە ستۆرە جەماع خارە لە فۆرنایتی لە کۆڵ دوتی ئەو هاتان لێ ها لە پشتوریان دا. ئەوەی برا لە پشتوریان دا. کو لێ بنسە آه لەسەر تاوەری سەر تاوەری ئاگادار ئاگادار سنایپەرە پێ ناکرێ پێ ناکرێ کوردە وەڵای ئەم سۆر ئەوە دێم ئەوە دێم. ئەوە چی بوو ئارپیجیان وایشتی. لێت دەدەن سنایپەر لێت دەدەن. چەکەی. ڕا ڕا قەسد دەکەم قەسد Deep breath. What You'll the be fuck? okay. Get to the safe zone. Be advised, friendly precision airstrike. دیتە ڕێم بوو ئارپیچ لۆ دەکرا ئاگادار بە هەندێک ئارمۆر دێنە ئارمۆر وەرە ئارمە وەرە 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 لە بۆی بکاتە ناتان فڕێ دەدەم ئەم ژاتان دەکڕم یەکێک هەندێک دەکڕم ها دوو قلێدا ئەگولەش لێدا کا لە تاوەری کەس نییە. بگەڕە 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 لێ دەدا بەرە لەسەر تاوەری چ کەسی لێ نییە وەڵا ئەوە نا هەموو ئەوەش سنایپەرن وەڵاهی دەفشە دەکەم ئەوە کەسی نییە. دیتم دیتم. کراچێک کراچێک پێی نەکات نیوی بەم بکات. خیلی ئەو کولێ دەدەن تو وەرە بەس تێم گەینەوە کورە شت پێ نا من دێ. خارە ئادەکەم وەرگرتەوە نییە دەم گرتێ دەم گرتێ. زۆن یاش دەدەن. فیشەک کوشتم وەرە بیست پێ لێرە هاگران لێرە لێرە هاگران دەک I'm moving. خارە چەند کێڵ لەنگۆ ئەمن یەکم. شەش بەتەڵی. فیشەکم پێ نییە فیشەک. شەشتی چ دەوێ سنایپەر و خەیار. وەرە بەسەر لێ ناکڕم پارەمە زۆر بێ بەس تۆرمان Lethal. Over here. مستۆرە نزیکە. No small caliber. لە کو درۆ ئێ ڕا ڕا هاگران دی بگرە لەنگۆ ئێستا لۆمان دێت نازۆین مدرن ئارمۆر زیادە چەند پێ بەڵێ. یەک ئەم پێنج زیادان پێ وەرە کاکە وەرە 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 ئارمۆر. ئەوتۆ شۆپ وەرە ئەوتۆ شۆپ وەرە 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 ئەوە ناوچە. هاگران دی بگرین باشە ئێستا دێنە زۆنیەوە ئێ دەکەم. ئەمن دەمەوێت پێنجەکەی خۆ بدات ئەمن لە شۆپ پێنج کە بکردەوە. Safe zone located. لێکە بەر دەکەم Supply box وەرە. identified. Mark your location. ئەمتان بکڕم پارەم پێیە؟ 1700 پێ دەبی؟ بەش بەش پێنج دەکە دەبڕۆ تو ئەو خۆتم لە درۆپ بکە بکڕە. Enemy UAV overhead. I'm moving. If you see body armor, I'll take it. بژیت. ئەوە تەقلەش کەش لێرەمایە وەرە ئەم درۆ دەکەم ڕۆژ ناتان بگرم. پێنج خولم پێ تاو. دوو کان- قڵمەیە کان زیاد. وەرە. یاڵە بەس کان کان کاشۆ شۆپ لە پشتێرەیە. بەس دوو قڵمەیە زیاد کورە کاکە. کورە سێرڤیان پێ سێرڤیان سێرڤەر نا. چییە؟ ناوە پێم نییە چییە؟ وەرە وەرە بکڕە وەرە بکڕە پارەم پێ نییە. خۆت ڕیڤیان دەکەین کاکە لە چێندر بەس شۆپەکە لە چێندەرە ئەوە دەوە نا پاسەکە ئێ، کامان نووسرایە پێش بکڕم؟ پاسش نووسرا سێرڤیان بکەیت چار پێ سەد پێ. کڕیتم. ئەوە ئەوە چی داوە دەبی نازانم خۆت ڕیڤیان دەکەیت کەسش دەکەیت هیچ داناگرم بکوڕ بێت تۆ؟ نا نا دوگمەیە داوە دەنگی کەس نەما لە سپۆرت. ماتین ڕاقسی بکە. دەنگیەکە. خارە دەنگی پێ لەک نەمدێ چێندەر؟ هاتم. ئەوانی پشتۆن ئەوانی پشتۆن هاتم جا. نا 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 نا. نا ئەوە چم کرد؟ ئەوە سەرڤایڤەکەم دا کرد لە خۆمدا؟ نا داوم یۆزە Be advised, That's enemy done. team is That's tracking done. your location. چەند کەس بوو؟ یەک کەس بوو. بەتە جا سلێڤ ڕیڤایڤەکە نەکڕی ئاگادار بە تۆ. کورە دەزانم بەس نازم کاوە شەپە چێندرا. پشت واسی وەرە وەرە ئەوتە وەرە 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 کەم ئەوتە ئەم ئەوەی ئا بابە. لێم دا لێم دا زۆر زۆر لێدا. يعني تابو ئار پی جیان پێ گەلە بەخۆتنەوە نە. شل دەخۆ ڕاست نابینم نابینم. ئەوە یەک شڵی پێیە. ئەو کوو کوو ئەو یەک شڵی پێیە. او اللي هي هەموو مردی هەموو مردی. ئەو کو شڵی پێیە ئەو چییە؟ شل طيب پێیە شل پێیە. ڕاست ڕاست ئەممایم یەک دقە لێت مەکەن ئەممایەوە. ئۆکەی یەڵا بەتە. بس بكلم انا والله شڵم گڕ من عقد ما بصر. بطل جيجي. نو بليز نو. والله زمان نعرف شيلد اللي من عقد ما بصر مو تسمو شيلد دلقو او مونتين بقى عندكم مونتين بو من الرينبو مونتين دي بنزرعوا لسي كنت سلاح شو خداني لدروب سلاح خد ديني اللي بيزاد بيزاد مش تدور كاور ولا اسر سنايبري بس دارميتو ولا ولا بيدي قلت خوش ما ماشته برا خوش ما ماشته اي اكسبنسر. اه أساس عملوا قبل كان يعني تبرقر وحش قوت متر وحش. اي عركات كي كيلو خط لا يفور انا باشتر دامج زورتر شو اللي معك ميوت كاكا. زمان امدرن امدرن زمان. يلا بس يلا اشتغلوا. خد ميوت كذا كمان وحش برو بارتي بروش تشي. الو الو هاي قلت انا فريق. عم ليف قلت صدق تصير. الو الو لقى خد ميوت كا لا ديسكورد تصير كا. الفايت عندك كمان زمان ده بخلينا اياه. الفايت ناكري وحش وش الفايت ناكري. كاكا ليف كان بارتا ليف كان جايب ليف كان. ئەو لێم کرد. من سێش دەکا کوڕ ئەیگرم کوڕ ئەیگرم سێش دەکا what the fuck. ئەو ئینڤایتەوە گرێ یەکسەر بخۆڕە دەر. زعق جون كردي زعق نوبل او ده او او كرت دونيت. نا درهم درهم. پێ نییە دۆنێت. چه؟ درهم پارەم پێ نییە بەس دۆنێت. چه دۆنێت کردیە؟ نعم انا اي كسبين نعم. والله وەرن جێکەم. جوين بوين وين؟ نا. جوين جيم ده والله بطل يزعل لازم جون اگه مندی بود تانی برو تل. بەرێ اگه مندی بود تانی بڕۆی. مشکلە نییە. پاشەوە گەمەی هەب. گەمەی پێم دا. ولا تي ليفل 65 نانجو. ئەرێ وەڵا چلم. ئەم زای 100 قسوورم. کاکە جەماعەت دەست خۆشتاس لە لایڤ بوون لایڤەکەدا دەخەم بەرز و بەڕێزم.